مرۆڤەکان دوو جۆرن، هەیانە کلیلی کردنەوەی دەرگا خێرەکانە و قەفڵی دەرگا شەڕەکانە. مرۆڤیش هەیە قەفڵی دەرگای خێرەکانە و کلیلی کردنەوەی دەرگای شەڕەکانە. تۆی باوەڕدار، تۆی ڕۆشنبیر، تۆی دڵسۆزی دنیا و قیامەتی خۆت و خەڵکی، هەمیشە کلیلی کردنەوەی دەرگای خێر بە و قەفڵی دەرگای خراپە بە. هەموو دەرگایەک کلیلی خۆی هەیە، هەموو دڵێکیش کلیلی خۆی هەیە. تاوانە دەرگاشکاندن، تاوانە دڵشکاندن. پرۆگرامی کلیل پێمان دەڵێ پەنابەرە بۆ کلیل بۆ کردنەوەی دەرگاداخراوەکان، بۆ ئاشکردنەوەی دڵە ڕەنجاوەکان، هەتا کلیلی لێبوردن، دڵگەورەیی، شەرع، یاسا، ئاشتەوایی هەبێ کە هەمیشە هەیە، پەنا بۆ توندوتیژی مەبە. بۆ ئەوەی هەمومان بە ئاسوودەیی بژین، بە ئاشتی بژین، خۆشەویستی و ڕێز سیمای کۆمەڵگاکەمان بێ. پرۆگرامی کلیل پێمان دەڵێ لە دین و ژیندا هەموو شتێک کلیلی خۆی هەیە. پەرستشەکان، ڕزق و ڕۆزی، شیفای نەخۆشی، گەیشتن بە دڵخواز، ئاشتی ناوخێزان، بەدەستهێنانی ماف، بۆ هەر یەکەیان بە کلیلی خۆی بیکەوە و نەکلیل بشکێنە نە دەرگا. کلیل لە وەرزی نوێ بەم زوانە.